سومەیە گۆران ئایا تووشی نەخۆشی بووە قژی خۆی وا کورت کردووە؟ بۆچی دەڵێ هەر کاتێک من ڤیدیۆ دەکەم ئاکت دەکەم ئەمە ڕاستەقینەی من نییە؟ بە چ هۆکارێک خۆی و هاوسەرەکەی نزیکەی دە ڕۆژ لە ماڵەوە ماونەتەوە؟ سومەیە گۆران ئێستا لە چ کەناڵێک کاری پێشکەشکاری دەکا؟ ئایا ناوبانگ چی پێ بەخشیە و چی لێ سەندۆتەوە؟ بە چ هۆکارێک دەستی بە کاری makeup artist ی کردووە؟ ئەگەر ئەم کارەی نەکردبایە ئێستا چ کارێکی تری دەکرد؟ بۆچی دەڵێتن هەر کاتێک لە شەقام دەڕۆم وا دەزانم سوراوم؟ تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە چەندین پڕۆگرام و بابەتێکی زۆر جیاواز نزیکەی 14 ڕۆژ دەبێ هیچ ڤیدیۆیەکمان بڵاو نەکردۆتەوە بەڵام لەمەودوا بە چەندین ڤیدیۆ بابەتی جیاواز لە پێشووتر بۆتان بڵاو دەکەینەوە بۆ پێش ئەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share تان لەبیر نەچێ وەروا subscribe ی کەنالەکەشمان بکە و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وەروا سناپچاتەکەشمان add بکە بۆ ئەوەی چالاکی ڕۆژانەمان ببینی. سومەیە گۆران خاتوونە شۆخ و شەنگەکەی نێو کەناڵ و نێو سۆشیال میدیا سومەیە گۆران چەند ساڵێک پێش ئێستا لە نێو تیڤیەکان بەدەرکەت وەکو makeup artist ێک هەر لە سەرەتای دەرکەوتنی کەوتە نێو دڵی گشت بینەران زۆر بە ماوەیەکی کورت fan ێکی ئێکجار زۆری بۆ خۆی کۆبکاتەوە هەروا ناوبانگێکی ئێکجار زۆر بەدەست بێنێ سومەیە گۆران لە شارۆچکەی ڕانیە لەدایک بووە لە ئێستادا تەمەنی 22 ساڵە و خاوەنی خێزانێکی خنجیلان و جوانە کە پێکدێت لە دوو برا و دایک و باوکێک وەروا سومەیە هەر لە منداڵیەوە ئارەزووی کاری makeup artist و کاری ساڵۆن دەکاتن، لەبەرئەوەی هەم دایک و هەم پلک و هەم داپیری لەم بوارەدا کاریان کردووە و ئێستاش کاری دەکەن، وەروەها لە شاری هەولێر ئارێشگای هەیە دایکی و وەروەها پورەکانی و داپیری لە شارۆچکەی ڕانە ئێستاش خەریکی ئەم کارەیەن، وەروەها سومەیە گۆران چەند ڕۆژێک بوو لەنێو سۆشیال میدیا بزر بوو و دەنگی نەمابوو، خەڵکێکی زۆر سۆراغی دەکرد، دەیانوت خاتوو سومەیە کە ناسراوە بە پینکی پینکی و هەروەها ناسراوە بە سوم سوم بۆ هیچ دەنگێکی نیە و هیچ سناپێک ناکاتن لە کۆتاییدا سومەیە گۆران هاتە سەرخەت و لە سناپ چاتەکەی باسی لەوە کرد تووشی نەخۆشی کۆرۆنا بووە هاوسەرەکەی بەڵام خۆی چەند جارێکیان ئەم تێستەی کردووە و هیچ ئەوە دەرنەچووە کە کۆرۆنای بێتن بەڵام خۆی باس لەوە دەکاتن هەموو نیشانەکانی کۆرۆنای تیابووە بەڵام فاسەکەی کۆڕۆنا دەرنەچووە بۆیە سومەیە گۆران قژی کورت کردەوە لەبەرئەوەی وتی توشی نەخۆشی بوبوم هەموو قژم هەڵدەوەرا بۆیە وا پێویستی کرد قژم ببڕم تاوەکو لە هەڵوەرین بوەستێ بەڵام ئەمڕۆکە سناپێکی تری کردەوە بە قژێکی کورت بەڵام دواتر چەند کاتژمێرێکی خایاند ئەمجارە قژی دەست کردی لەسەری دانا. وەرەوە ئەو کەسانەی وەکو سومەیە گۆران زۆر دەستکاری قژیان دەکەن و نیگرۆ دەکەن یاخود زۆر سبوغ دەکەن لە کۆتاییدا هەموو قژیان کورت دەکەنەوە و وەکو ستایلی کوڕانە لێ دەکەن بەڵام دواتر قژی دەستکرد لە پرچیان دادەنێن وەروا سومەیە گۆران باسی لەوە دەکرد هەموو کات پێی خۆشە ئەو کەسەی کە هاوسەرگیری لەگەڵ دەکاتن پیاوێکی توڕە بێ بەڵام لە هەمان کاتدا خۆشیشی بوێتن وە باسی لەوەش دەکرد بە کۆمدیاوە دەیوت ئەو کەسەی من بێنێتن هیچی ناچێتن لەبەرئەوەی خۆم کاری makeup دەزانم و وە جلی بوکینەکەشم بە شێوازی سپۆنسەر دەیهێنم بۆیە ئەو کەسەی من بێنێتن هیچ پارەیەکی ناچێ وا دیارە هاوسەرەکەی یوسف لەشکری سومەیە گۆرانی هێنا و ئێستا لەگەڵ یەکتری دوو کەسایەتی زۆر دڵخۆشن وەرەوە هاوسەرەکەشی توشی کۆرۆنا بوو بە هەمان شێوازی سومەیە لە ماڵەوە دە ڕۆژ بوو لە ماڵەوە هیچ جولەیەکیان نەبوو هیچ دەنگێکیان نەبوو بەڵام هی هاوسەرەکەی کۆرۆنا دەرچوو بەڵام ئێستا سومەیە گۆران نزیکەی دوو ڕۆژە هاتووەتەوە نێو سۆشیال میدیا و و دووبارە active بۆتەوە و دەستی بە کاری ڤیدیۆ کردۆتەوە وەروها باس لەوەش دەکاتن دەڵێ ناوبانگ شتێکی زۆر جوانە زۆر شتی پێ بەخشیوم و زۆر شتیشی لێ سەندوومەتەوە باس لەوە دەکا کاتێ دەڕواتە هەر شوێنێک خەڵکێکی زۆر بەرەو پیلی دێن و ماچی دەکەن و ڕسمی لەگەڵ دەگرن و ئەوەشی دەڵێتن من ناتوانم بە ئازادی بچمە هەموو شوێنێک. بۆ ناوبانگ ئازادی لێم سەندۆتەوە، بەڵام لەلایەنی خەڵکێکی زۆرەوە کەسێکی خۆشەویستم و خەڵکێکی زۆر خۆشی دەوێم، بۆیە وا پێم باشە ناوبانگ بەڕای من شتێکی باشە. سومسوم لە سەرەتا لە کەناڵی نێت تیڤی بەدەرکەوت و ناوبانگێکی باشی بەدەستهێنا، بەڵام دوای ساڵێک وازی لەو کەناڵە هێنا و چوو بۆ کەناڵی کوردماکس، لەگەڵ کەناڵی یوتیوبی شۆبۆکس بەردەوام بوو بۆ ماوەی دوو ساڵ، بەڵام لە پڕێکدا وازی لە هەردووکیان هێنا هەم لە شۆبۆکس و هەم لە کوردماکس و باسی لەوەش کرد هیچ ناخۆشیەک لە نێوانی ئێمەدا ڕووینەداوە چ لە کەناڵی کوردماکس چ کەناڵی یوتیوبی شۆبۆکس لەبەرئەوەی عەقدەکەم وابوو کە پێویستی دەکرد کە لەگەڵ ئەوان ئیش بکەم من ڕیکلامی سەربەخۆ نەکەم و بۆیەش بیرم کردەوە ئەو بڕە پارەی ئەوان کە دەدەنە من ناتوانم ئارەزووەکانی ژیانی خۆم پێ بەڕێوە ببەم بۆیە وام بیر کردەوە واز لە کەناڵی کوردماکس بێنم و لەگەڵ کەناڵی یوتیوبی شۆبۆکس وام پێ باشتر بوو ئێستا بە ئازادی کاری دەکرد و بۆ ماوەیەک بەڵام دواتر گەڕاوە سەر کەناڵ و ئێستاش لە کەناڵی کۆڕەک تیڤی پڕۆگرام پێشکەش دەکاتن و پڕۆگرامێکی قەشەنگ و جوان وا دیارە لەگەڵ ئەم کەناڵە وا گرێبەستی کردووە ڕیکلامی تایبەت بە خۆشی دەبێتن. وە خویەکی زۆر سەیریشی هەیە سومەیە گۆران باس لەوە دەکاتن هەر کاتێک کە توڕە دەبی پەنجەری ماڵەوەی خۆیان هەموو دەشکێنیتن بەسەر بۆیە بازۆ دەکات جارێکیان هەموو پەنجەرەی ماڵەوەی شکاند تاوەکو بەر بۆ سەر ئەرز و لە خۆ چووبوو ئایا ئێستاش هەمان کار دەکاتەوە؟ یوسف دەبێ چ بکاتن و چ هەڵوێستێکی هەبێ یاخود دوای شووکردنی ئەم خووەی نەماوە؟ بەهەمان شێوە جارێکی تر سومەیە گۆران لەسەر تیڤی و شاشەکان نەما بەڵام دواتر دەرکەوتەوە بە فیلەر و بۆتۆکسێکی ئەگجار زۆرەوە وەروەها سمالی هۆلیودیشی بۆ دانەکانی کردبوو. ئەویش لە وەڵامدا، من پێویستم بەو شتانە بوو کە بیکەم لەبەرئەوەی زۆر لاواز ببووم، وا پێم جوانتر بوو فیلەر و بۆتۆکس ئەنجام بدەم و دواتریش خەڵکێکی زۆر کە من لەسەر شەقام ئەبینن وا دەزانن من سوراوم، من نەخێر سوراو نیم و من سومسومم، بۆیە پێویستە کە تۆ لە دەرەوە من دەبینی بە شێوازێکی خۆش قسەم لەگەڵ بکەی و وەروەها باسی مێکاپم لەگەڵ نەکەی لەبەرئەوەی من هەموو کات بیر لە مێکاپ دەکەمەوە ڤیدیۆتان بۆ دروست دەکەم هەر کاتێک لە دەرەوە منتان بینی چۆنی و چاک و ئەحواڵیم لێ بپرسن زۆر زیاتر پێم خۆشە. وەروا باس لەوەش دەکا کاتی من منداڵ بووم لە قوتابخانەم زۆر کەسێکی زیرەک بووم گەر کاری makeup artist یم هەڵنەبژاردبایە ئەوە خوێندنم تەواو دەکرد و وەروەها بەدوای ئەوە دەکەوتم ببم بە پارێزەر. زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان پێتان خۆشە ئەم جارە چ کەسایەتێکی بەناوبانگ یاخود لەسەر چ بابەتێک ڤیدیۆ دروست بکەین بۆمان لە comment بنووسن وەروەها لایک و comment و share تان لەبیر نەچێت و subscribe ی کەناڵەکەشمان بکەن و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆش یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی. وە بیرتان نەچێ گەر دەتەوێ سەیری کار و چالاکی ڕۆژانەمان بکەی سناپ چاتەکەمان add بکە بە ناوی کلیل میدیا. هەموو کات لەگەڵتانین لە کلیل میدیا.